ئێستاش گروپی نمایش بە سەرپەرشتی مامۆستا چیمەن با بفەرموون. سوب زوو هەڵەساین ئاسمان تاریک بوو هێشتا کەڵەشێر هەر ئەیوت قو قو. حەیوان دوای دووشین ئەیکرد باڕەباڕ بەرخ بۆ لای دایکی ئەیکرد قاڕەقاڕ. پەز و بەرخ و بزن گوێرەکە و مانگا جیامان ئەکردەو لە حەوش و بانا مینیبوس ئەهات بۆقی ئەکێشا مسافر شاریش کەو شێڵ ئەکێشا. هاڕەی کومپاین، سەوای تەراکتور، جموجوڵ فرە، کار و فرمان زوور، پیاو و ژن هەر کام وەزیفەیکی بوو، هەر کەس کار خوەی تەواو ئەکرد زۊ. لە تواو ماڵەکان تەنۊر داخریا، دۊکەڵ بان تەواو ئاواییە پۆشا، مەشکە ئەژنیا، شیر گەرمە کریا، کولێرە چەورە دورس ئەکریا، ئاوە سوبحانەو ئەو وەختە ئەخوریا، سەر شیر و پەنێر کەرە ئەهاوریا. تام ماس ئیمڕوو ئەیژی گریسە، پەنێر وەک شیراچ تامی نیە ئیسە. لە دوای سوبحانە هەر کەس کار خوەی، پیاو بۆ ئاویاری، ژن بۆ تەونەکەی. ژن کاڵی ئەکرد شیر مناڵ یەدا، ئاشپەزی ئەکرد بێ دەنگ و سەدا. کەشکی ئەنیاوە تەشی ئەڕێسا، هەتا ئێوارە ساتێ ناوێسا. ژن شەغلەی ئەخست نان کارگەر یەنیا جاجم و کیسە دروس ئەکریا زرمەی کەڵکیتی ماڵەو ماڵ ئەچوو با وەقر و ئارام با حەیا و ئابڕوو هەر خەریک کار بوون قەلبیان ناگۆشا بۆ ماڵ و مناڵ. ئێستایش شعرێ ئامادە کرا.